لا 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 لا. لێرم کاگادی لا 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 لا. ئا دیسان منە بیر چ کاگادی ئەوەتام ئەوەتام لێرە. ئازیزانی من چۆنن؟ ئەم بینن چۆنن؟ بەهیوام زۆر زۆر باش بن. زۆر دڵخۆشم کە ئەم پێنجشەمەیەش لەگەڵتانم بۆ ئەوەی کە من بیڵم یان ئێوە ئەیڵێن خۆتان ئێڵێن لە بەرنامەی ژیری و دیاری لەگەڵتانم. بەڵێ هەرو کۆزانن هەموو پێنجشەممەیە کاتژمێر 5 بە شێوەیەکی ڕاستەخۆ لەگەڵتان نابم وەکو ئێستا. ئەنجە زۆر زۆر خۆشحاڵم. ئەمڕۆ گۆرانی زۆر زۆرم بۆ ئامادە کردوون، چالاکی باشم هەیە بۆتان، دیاری زۆر جوان و زۆر زۆرم هەیە، ئینجا پرسیاری زۆر باشم ئامادە کردووە. ئینجا بە گۆرانیەک دەست پێ بکەم، ئەتوانم گۆرانی بڵێم؟ زۆر سپاس. گۆرانیەکەم کە ئەیڵێم پێویستە ئێوە ئێستا دەنگی تەلەفیزیۆنەکانتان زیا بکەن بۆی بە باشی گوێتان لە من بێت. منی ژەمە دانێم بۆی کە جوڵەکانم بە باشی بکەم. 1 2 3. دوێنێ لەگەڵ مامۆستامان چوین بۆ باخچەی ئاژەڵان. کوا چەپڵەکانتان؟ ئێ مامۆستا باوکەی شیرین. زۆر سپاس زۆر سپاس. ناوی ئاژەڵانی فێرکردین، ناوی شێر و گورگ و ڕێوی، هی کەروێشک و کاراکێوی، ناوی شێر و گورگ و ڕێوی، هی کەروێشک و کاڵاکێوی، ئێستا هەموو شادومانین، ناوی ئاژەڵان دەزانی. سپاس. بەڕاستی زۆر خۆشحاڵم، زۆر دڵخۆشم، ئینجا زۆر بە پەرۆشم بۆ ئەوەی کە بڕۆمە لای پەیوەندی هاوڕێکانمان، بەڵام پێم خۆشە پێشەوە ئاگادارتان کەمەوە کە ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن هەر ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0 770 460 9999 یاخود 0 751 849 03 13. ئەری گوێمە دەنگ چەپڵە نەبوو. زۆر سپاس، زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەشمان لێگۆ بۆ دامیکردنی دیاری باش بۆ هاوڕێکانم. ئەڕۆینە لای یەکەم پەیوەندی ئەمڕۆمان کە بە ناوی بارانەوەیە. چەند بیرمە کرد بابزانم باران چەندێکە لە کوێیە، من بە دوای ئەگەڕێم. باران بارانە بارێ بەخۆڕ، من و سانا دوو خوشکین، باش بوو چەترێکمان پێبوو، تەڕ نابووین و هەر وشکین. باران چۆنی؟ باشم. یاخوا باش بی. باران من زۆر زۆر بیری تۆکەم، تۆ زانی؟ باران لە کوێ لەگەڵمانای؟ لە کوێ؟ لە چەمچەماڵەوە باران پەیوەندی پێوە کردوین، زۆر خۆشحاڵین. ئەڕۆینە لای چرخەکەمان و بارانیش پێمانەڵێ چەند ساڵە. تەمەن درێژ بی یاخوا. پێم بڵێ 1 2 3. 1 2 3. 3. 1 2 3. تاران تاران چەرخەکەمان پێمانەڵێت بیرکەرەوە و پرسیاری گشتی بکە. ئامادەی بۆ پرسیاری گشتی؟ بەڵێ. زۆر باشە، منیش ئامادەم. دووبارە پێم بڵێرەوە 1 2 3. 1 2 3. هەر بژیت. بابزانم چەند کەس ئەتوانێ وەڵامی ڕاستم پێ بڵێ. یاخود بینەرەکانمان ئێستا ئەتوانن هەڵبژاردنێکی ڕاست هەڵبژێرن؟ پرسیاری دووەممان ئامادەی بۆت بخوێنینەوە؟ منیش ئامادەم با دەست پێ بکەین پرسیارەکەمان ئەڵێ کام گیاندارە پشتی بە دڕک داپۆشراوە؟ هەڵبژاردنەکانمان ژیشک یاخود مار یاخود فیل. ژیژک. فیل؟ ژیژک. فیل نییە؟ کەواتە با بزانین ژیشک ڕاستە؟ هەربژیت یەک تەپڵەی بەهێز. پیرۆزە هاوڕێ جوانەکەم دڵخۆش بووم کە یەکەم پەیوەندی ئەمڕۆمان بووی و لەگەڵیشیا براوە بووی. خوات لەگەڵ بەیوام ڕۆژێکی زۆر خۆش بەڕێکەی. ئەڕۆینە لای هاوڕێی دواترمان کە ناوی بارینە. بارین باران بارین چەند ڕێکەوە ناوی ئەو دوو هاوڕێن بەیەکەوە باران بارین بارین چۆنی؟ باشم. پێش تۆ باران پەیوەندی پێوە کردین. بینیم. بینیت تۆش ئاگادار بووی بۆیە تۆش پەیوەندیت کرد بۆی کە من بڵێم باران بارینمان لەگەڵا بوو. بارین لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانی؟ بەڵێ. ئەی تۆ ئاگاداری بارین دوێنێ لەگەڵ مامۆستامان چوین بۆ باخچەی ئاژەڵان مامۆستا بە وتەی شیرین ناوی ئاژەڵانی فێرکردین. بارین؟ بەڵێ. ناوی پێنج ئاژەڵم پێ بڵێ کە ئیزانی. باش. ئێ. فیل. فیل. نەعامە. مەڕ. نەعامە. باشە. ئەی سیانەکەی تر. دانەتەوە دەنگی نایە. دەنگم نایەت ئێستا گوێت لە منە؟ ئەلو ئەلو بارین بارین دەنگەکەم باشە ئێستا؟ بەڵێ. زۆر باشە. شێر و نەعامە مەڕ و گورگ و ڕێوی. هەر بژیت یەک چۆپڵەی بەهێز. سپاس. بەڕاستی زۆر ژیری چەند ساڵی؟ دوانزە. دوانزە تەمەن درێژ بی یاخوا گۆرانیکی خۆشە زانی پێشکەشمان کەی؟ بەڵێ. فەرموو. چک چک من سەعاتم هەمیشە وا لەلاتم نرخی کات باش دەزانم بە شەو و بە ڕۆژانم بمپارێزە لە وەستان یان بمشکێنێ نەزان من ڕێزت ئەگرم بە کات تۆش بمپارێزە لەلات هیوادارم تۆش وەک من ورد بیت لە کات ژماردن. هەر بژیت هیوادارین ئێمەش. دەست خۆش گۆرانیەکەت زۆر تایبەت و خۆش بوو با بڕۆینە لای ئێستا زای من ئەچمە لای کێ لە کوێ بەڵێ. هەر بژیت ئەڕۆینە لای چەرخەکەمان لە بەرنامەی ژیری و دیاری پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت هەر بژیت هەر بژیت هەر بژیت. بەڵێ چەرخەکەمان بۆی هەڵبژاردین کە بڕۆینە لای بڕگەی جیاوازی وێنەکان. باشە. ئامادەیت؟ بەڵێ. وێنەیەکی جوان یەتە سەر شاشە لە چەپ و لە ڕاست وێنەکە هەمان وێنەن بەڵام کۆمەڵە جیاوازی تیایە تۆ پێنج جیاوازیمان پێ بڵێ. باش بەڵام لای من نەهاتۆتە سەر شاشە. ئاخر چونکە پێکەوە نەمانوتوە یەک دوو سێ بێ بڵێین یەک دوو سێ. باش. یەک. دوو سێ. سێ. دەست خۆش. وێنەکە یەک تۆزی تریش لە لای تۆ پیشانە درێ و لە ڕێگەی شاشەکەتەوە لە ماڵەوە پێنج جیاوازیمان پێ بڵێ. بینیت بارین؟ بەڵێ. ئێ با دەست پێ بکەین. دارێکی لێ لە ناو ئاکە لە لایەکیان سوور و لە لایەکیان پرتەقاڵیە. ئێ ئەوە یەک. لە لای لە لای دارە مۆرەکەوە ئەستێرەیەکی لێ بەڵام لەم بەرەوە ئەستێرە نییە بەردی لێیە. ڕاستەکەی ئەوە دوو هەر بژیت. ماسیەکانی سەر کیسەڵەکە لە لایەکیان دانەیەکی لێیە و لە لاکەی تریشیان لێی نییە. هەر بژیت ئەوە سێ. سەگی دەریاکەش لە لایەکیان ڕووی بەم لایە و لە لاکەی تریشا ڕووی بەو لایە. لەو لایە کەواتە چوار یەک جیاوازی تر. لە دانەیەکیان پەڵە ئاوی کیسەڵەکەی لێیە و لە دانەکەی تریشا پەڵە ئاوی کیسەڵەکەی لێ نییە. کەمان نییە کەواتە پێکەوە یەک چەپڵەی بەهێز بۆ بارین. پیرۆزە هاوڕێ جوانەکەم دڵخۆش بووم کە براوە بووی خوات لەگەڵ بارین. بیری بارین و بارانەکەم. بەڵام دڵخۆشم کە هاوڕێی سێیەممان لەگەڵایە، ئێوەش دەتوانن پەیوەندیمان پێوە بکەن لە هەر شار و شارۆچکەیەک بن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود ژمارە کۆڕەکەکەمان 0751 849 03 13. کێمان لەگەڵە؟ ئاڵتون؟ ئاڵتونمان لەگەڵە خۆشحاڵم ئاڵتون چۆنی؟ باشم یاخوا باش بی لە کێو لەگەڵمانای ئاڵتون؟ هەولێر. لە هەولێرەوە لە پایتەختەوە ئاڵتون پەیوەندی پێوە کردوین زۆر خۆشحاڵین هاوڕێی بەرنامەی یاخود یەکەم جارتە؟ بەڵێ هاوڕێی بەرنامەم. هاوڕێی بەرنامەیت ئەی بیرتە کردم؟ بیرت بوو ئەمڕۆ پێنجشەممە بوو بۆیە سێری بەرنامەکەت کردین دواتر پەیوەندیت پێوە کردین ئێستا لەگەڵمانای زۆر خۆشحاڵین ئاڵتون بەڵێ چەند ساڵی؟ دە. تەمەن درێژ بی یاخوا. وەرە با یاریەک بکەین کە ژمارە دەی تیابێ ئەم یاریە ناوی کۆکردنەوەیە من ژمارە ئاڵێم کە چەند و چەنە کاتەدا تۆش دواتر ژمارە بڵێ کە چەند و چەنە کاتەدا دوو جار ئەم یاریە دووبارەکەینە یەک دوو سێ ژمارە نۆ لەگەڵ ژمارە یەک ئەکاتە دە نۆرەی تۆیە. 11 کۆ دوو. یانزە؟ بەڵێ. یانزە کۆی دوو ئەکاتە سیانزە. نا بکاتە ژمارە دە. چەند و چەند ئەکاتە ژمارە دە؟ ژمارە هەشت ئەتوانی بڵێ لەگەڵ کۆی دوو ئەکاتە ژمارە دە. بەڵێ. زۆر باشە ئەڕۆینە لای چەرخەکە. پێنجیش ئەکات دە. چۆن؟ پێنج و پێنج؟ هەر بژیت. ئاڵتون؟ بەڵێ. گۆرانیکی خۆشە زانی پێشکەشمان کەیت؟ بەڵێ. بەڵێ کەواتە با پێکەوە گوێ لە ئاڵتون بگرین. فەرموو. تۆ خۆری لە تاقی ئاسمان هەندێ لە پاش ئازار و ژان خۆی میهرا بە ڕێزی لێنە بۆ هەموومان خۆت پێشاوە ئەی سەرچاچمەی سازگار و ڕوون بۆ ڕێنوێنی ئێمە هاتن تۆ سێباری بوو گەرمای بوو بۆ لەش هێز بۆ چاو نوورن ئەی خۆشان ئەی محەمەد سەروەرێ سەلامت لێبێ پێغەمبەر سەلامت لێبێ حوسەین سەلامت لێبێ سەڵەواتی خوات لەسەر بێ. چاپڵەیەکی بەهێز بۆ ئاڵتون. دەنگ خۆش. ئەڕۆینە لای چەرخەکەمان پێمان بڵێ یەک دوو سێ. یەک. دوو. دوو سێ. سێ. با بزانین چەرخەکەمان بۆ ئاڵتون چی دیاریەکە؟ جیاوازی وێنەکان جیاوازی وێنەکان ئەڕۆینەوە لای شاشەکەمان ئاڵتون بە هەمان شێوەی هاوڕێکەی پێشووترمان پێنج جیاوازیمان پێ بڵێ ئامادەی؟ ئێستا نەهاتیتە سەر شاشەکەی. پێکەوە ئەبێ بڵێن یەک دوو سێ ئەڵێی لەبیرت کردووە. بەڵێ. یەک دوو سێ. هەر بژین بۆ ئەم مناڵانە کە بە کۆمەڵ خەریکی پاکردنەوەی ژینگەن. زۆر دڵخۆشم پێیان بەیوام کە مناڵەکانی هاوڕێمانەوانەی کەیسە بینەرمانن هاوشێوەی ئەمان بتوانن کە ژینگەکەمان بە پاکی بهێڵنەوە بۆ ئەوەی کە سروشتە جوانەکەمان هەمیشە بە جوانی بمێنێتەوە ئینجا با دەستکەین بە جیاوازیەکان یەکەم جیاوازیمان یەکەم یەکەم جیاوازیمان چییە؟ هاویەکە لایەکی دیارە لایەکی دیار نییە. کامە قاچی دیارە؟ کتابەکان یەکیان نەقلە یەکیان نوقلە. دەنگی وازح نییە ئەم هاوڕێیەمان. کتابەکان کتابەکان قبڵەکە. ئام ئەتوانی ڕوونکردنەوەی زیاترم بیتێ؟ بەڵێ. باشە دەست خۆش کامە؟ بن پێی کوڕەکەی. یەک. یەکیان خۆی لە دەستە یەکیان لە دەستی نییە. هەر بژیت ئەوە دوو. لاکە لە لاکەی دیار لاکە قسە دیارە لاکە قسە دیار نییە. سێ. دەسوەرەکەی ناو ئاوەکەی. چوار. ئەوەی ماسەکەی. پێنج. هەر بژیت ئاڵتون گیان پیرۆز بێ براوە بوویت خواتەکەڵ. براوەی یەکێک لە خەڵاتەکانی ئەم پێنجشەمەیەمان بوو. ئاڵتون ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن بۆ ئەوەی کە وەکو ئاڵتون و هاوڕێکانی ترمان لەگەڵمانا بن. منیش پرسیارتان لێکەم دواتر دیاریتان پێشکەشەکەم و دڵخۆشتانەکەم ژمارەکانمان 0 460 999 یاخود 0 751 849 03 13 یەک چەپڵەی بەهێز بۆ من زۆر سپاس باشە ئێستا ئەڕۆینە لای هاوڕێی دواترمان بەس بڵێن چی کاگادی تۆ لە شوێنی خۆت بمێنەرەوە باشە من خۆم ئەشارمەوە لەم هاوڕێیەمان جبزام ئەتوانێ من بدۆزێتەوە ناوی چییە پێم بڵێن نای ئایا باشە ئێوە چاوەڕێکەن پێی نەڵێن لە لای ڕاستەوە بڕۆم یان چ ئایا بەڵێ. ئایا چۆنی؟ بەڵێ. ئایا چۆنی؟ باشم. یاخوا باش بی من ڕۆشتمەوە ماڵۆ بەرنامەکەشمان تەواو بوو. بۆ؟ وەڵا نازانم ئیتر خۆتا ئەوە کێ شاردۆتەوە؟ خۆم شاردۆتەوە؟ بەڵێ. خۆ دیار نیم کوا خۆم شاردۆتەوە؟ لە ئەوەتە. ئەوەتە چۆنی؟ باشم. یاخوا باش بی چۆن بەجێتانەیاڵم جارێ کاتیشمان ماوە بۆ بەرنامەکەمان نەڕۆشتومەتەوە گاڵتەم کرد لەگەڵتا چۆنی؟ باشم. یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای؟ لە بازیان. لە بازیانەوە خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ دە ساڵم. دە ساڵی تەمەن درێژ بیت پێکەوە یاریەکی خۆش بکەین؟ بەڵێ. زۆر باشە یارێکەمان ناوی پێشتر پێنجشەمەکەی تر ئەم یاریەم دۆزیەوە ئەجا ئەم یاریە ناوی بۆستە لەگەڵ بڕۆیە بینیت پێنجشەمەکەی تر؟ بەڵێ پێنجشەمەکەی تر بینی. کەواتە زانی ئەم یاریە چۆن ئەکرێت با پێکەوە دەست پێ بکەین. ئێ پێم بڵێ بۆستا بڕۆ چی بکەم؟ ئێ بڕۆ. با بڕۆم. بۆستا. دە ئەبێ بەردەوام بی. نا بەس بۆستە و بڕۆیە ئینجا ئەبێ بە خێرایی بیڵێ بۆی کە من سرم لێ پشێوێت بۆی کە نەتوان بیبەمەوە بەڵام من هەوڵێم بیبەمەوە. بڕۆ. تارارارارارا. بڕۆ بۆستا. بڕۆ. لا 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 لا. بۆستا. بۆستم یان بڕۆ. لا لا لا. بابزە کاممان بردمانەوە تا ئیستا؟ هاوڕە جوانەکەم؟ بەڵێ. وەم زەین بەجێ دێشتوم. هەردووکمان زۆر باش بووین لەم یاریە. با یەک چەپڵەی بەهێز لێبەین بۆ خۆمان. چەپڵەیەکی بەهێز. بەڵام ئەم جارە کە ئەم یاریەمان کردەوە پێکەوە بە خێرایی پێم بڵە بۆستە بڕۆ بۆستە بڕۆ بۆی کە ئەها زۆر بە خێرایی من بتوانم جوڵەکان بکەم ئەڕێنە لای چرخەکەمان بابزانین چرخەکەمان چیمان بۆ دیارەکە ئامادەی؟ بەڵێ. منیش ئامادەم. ئێ ئەبێت چی بکەین؟ ئەگەر تۆ ئامادە بیت و من ئامادە بم ئەبێت چی بکەین؟ چرخەکە بسوڕێنین. کەواتە ئەی چرخەکە چۆن بیسوڕێنین؟ ئەبێت چی بڵێین؟ هەر بژیت. چەرخەکەمان پرسیاری گشتی دیاری کرد بۆمان. ئەڕۆینە لای ئەڕۆینە لای تۆ وەرن جارێ من هەر ئەڕۆم ئێ وەرن ئەڕۆینە لای دە وەرن لەگەڵما ئەڕۆینە لای دڵگران بووم ئێوە ناکەن منیش دڵگران بووم هاوڕێ جوانەکەم من لە کوێم خۆم شاردۆتەوە تۆ لە لای جیاوازی بووکەڵەکانی هەر بژیت چەند زیرەکیت زۆر باشی لە یاریەکانە ئەزانی لە یاری بۆستە و بڕۆکە لە یاری پرسیارەکان لە یاری خۆشارنەوەیە حەزت لە چی یاریەکە زۆر زۆر خۆ شاردنەوە. بەڕاستە یاری چاوشارکێ؟ بەڵێ. منیش حەزم لێ. ئەی باشە پێم بڵێ کە ئێوە یاری چاوشارکێکەن لەگەڵ هاوڕێکانتان تا چەنە ژمێرن؟ تا 20. تا 20؟ بەڵێ. زۆر باشە تا 20. ئەو کاتە ئەتوانن کە هاوڕێکانی ترە بە باشی خۆیان بشارنەوە. منیش ئەم جارە تا بیستە ژمێرم چونکە هەمیشە من تا دەم ژماردووە زانی بەس ئەم جار منیش تا بیستە ژمێرم. ئێمە جارجار هەتا دە ئەژمێرین. بەس ئەو کاتە بێ زۆر خێرا بن. بەڵێ. چەند جوانن. زۆر باشە ئەڕۆینە لای پرسیارەکانمان پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت. پرسیارێکمان هێنا بۆ ئەم هاوڕێیەمان. پرسیارێکی بیرکارییە. شێوەکانمان خوێنوە ئێمە لە بیرکاریە شێوە لاکان. ئینجا پرسیارەکەمان ئەڵێ ئامادەی پرسیاریەکەمت لێ بکەم؟ بەڵێ. زۆر باشە پرسیاریەکەمان ئەڵێت چ شێوەیەک سێ لای هەیە؟ سێگۆشە. هەڵبژاردن. هەڵبژاردنت نەیەمێ؟ با بمێرێ. چوارگۆشە، بازنە، سێگۆشە. سێگۆشە. هەر بژیت یەک چەپڵەی بەهێز. هەر بژی هاوڕێ جوانەکەم دڵخۆش بووم کە براوە بووی خوات لەگەڵ ئاگاداری خۆت بە. ئازیزان ئەچم خۆم ئەشارمەوە لە دوای ناوبڕێک دواتر ئێوە من بدۆزنەوە باشە بەجێم نەیەڵن ئێستا ئێمە بۆ لاتان. من هاتمەوە دەرەوە گاڵتەم کرد دووبارە سڵاوتان لێبێ ئازیزانی من چۆنن؟ ئێستە چۆنن؟ بەهیوام زۆر باش بن. لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن کە هەوڵ بەن پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 سیانزە. زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەشمان لێگۆ. ئەنجا گۆرانیەکی خۆشم بۆ ئامادە کردوون ئێستا بۆتان بڵم گۆرانەکەمان دەربارەی خلیسکانێ بیڵێم ئامادەن دەنگی تەلەفیزیۆنەکانتان زیاد کردووە دەنگەکەی زۆر زیاکەن بۆی بە باشی گوێتان لە من بێ ئەنجا دواتریش لە یوتیوبەکەمان ئەتوانن بیبینەوە ئەم گۆرانیەمان و گوێی لێ بگرنەوە یوتیوبەکەمان ناوی کورسات کیتسە با دەست پێ بکەین. خۆزگە بەخۆم کە ئەمشەو کۆڵانەکەمان جوانە و خۆزگە بەخۆم کە ئەمشەو کۆڵانەکەمان جوانە و بڵێن چی لێ هاتبوو سپی سپی و سپی بووە پڕ لە بەفری ئاسمانە و سپی سپیە و سپی بووە و پڕ لە بەفری ئاسمانە سپی سپیە و سپی بووە. زۆر سوپاس. ئینجا با بگەڕێینەوە بۆ لای پەیوەندی هاوڕێکانمان. کێمان لەگەڵە؟ لانۆمان لەگەڵە. بەڕاستانە من زۆر زۆر بیری لانۆمە کرد. زۆر دەبێت کە چاوەڕێم کە پەیوەندیمان پێ بکاتەوە لانۆ. لانۆ. بەڵێ. چۆنی؟ باشی؟ من باشم ئەزانی من زۆر بیری تۆم کردبوو؟ منیش. بەڕاستە تۆش؟ بەڵێ. لانۆ لە کوێوە لەگەڵمانای؟ لە سلێمانیەوە. ئەی چەند ساڵ بوویت؟ 13 ساڵ. تەمەن درێژ بی لانۆ. باشە ئینجا پێم بڵێ من ڕۆشتم خۆم شاردەوە کەچی ئێوە منتان نەدۆزیەوە بۆچی؟ بەخۆ شوێنەکەشم زۆر زۆر ئاسان بوو کەچی نەتانتوانی من بدۆزنەوە. ئەوە لەگەڵ زیتەڵەی هاوڕێشمە ڕۆژێکیان ئەو یاریەمان کرد خۆم شاردەوە بڵێ دوای چەندێک منی دۆزیەوە؟ چەندێک؟ دوای هەفتەیەک توخوا شتی وابێت؟ لە دوای هەفتەیەک ئەنجا وتی ئا ئێستا ئەزانم لە کوێ ئەنجا وتی جۆ واڵایی لە زیتەڵەی هاوڕێشم دڵگران بووم ئەو کاتە بەس باش بوو ئێستا هەفتەیەکی نەبر با بڕێنە لای چەرخەکەمان پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. یەس زۆر دەمێکە چاوەڕێی ئەم بڕگەیەم زۆر سپاس چەرخەکە. ئێستا ئەڕۆینە لای دۆزینەوەی بووکەڵەکان ئامادەی؟ جارێ ناتە دەسەر شاشەکە. دۆزینەوەی بووکەڵەکان لە ڕێگەی بۆکسەکانمانەوەی لە ڕێگەی پیتەکانەوە پێویستی بە سەرشاشە نییە. باشە. زۆر باشە ئەم بڕگەیەمان با بۆت باس بکەم سەرەتا پیتێک هەڵبژێری ئەیکەینەوە پێکەوە بووکەڵێکی تایە ئینجا بووکەڵەکەی تر کە هاوشێوەی ئەوە ئەبێ بیدۆزینەوە پێکەوە. باشە. با دەست پێ بکەین. بەڵێ. ئێ چ پیتێک؟ پیتی و. پیتی پیتی و. یەک دوو سێ ورچەکەمان بۆ دەرچوو با بێمە ئێرە ورچە سپێکەمان لە بۆکسێکی تریشا هەیە لە پیتێکی تریشا هەیە. پیتی لێ. پیتی لێ. لێ؟ بەڵێ. لێ؟ لێ. لێ وەکو ناوەکەی خۆت ڕاستە؟ بەڵێ. کەواتە با پێکەوە بڵێن یەک. یەک. دوو. سێ. سێ. ئاه فیلەکەمان نەبوو. جوچکەکەی تایە سڵاو جوچکەکە خوافیز. ئەتوانی یارمەتیم بەی؟ ئەم لەم دوو ڕیزە ئەتوانی بگەڕیت. پیتی لێکە لە ڕیزی لێکە؟ بچۆ ئەولاتر. ئینجا هاوڕێ جوانەکەم دوو پیتم ماوە پیتێکمان کردوێتەوە پێم بڵێ چ پیتێک بۆ ئەوەی پێکاوە بیکەینەوە پیتی یێ پیتی یێ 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 بەڵێ بەڕاستە ئەوە بکەینەوە بەڵێ. دڵنیایت؟ بەڵێ. یەک دوو سێ. سێ. شلکەکەی تیا بوو خوافی شلکەکە پیتێکی ترمان پێ بڵێ هەر نزیک پیتیە بەڵێ نزیک پیتیە هۆ نزیک پیتی یە ب ئەمە دوا بۆکسمانە بێوانە هاوڕێیان بەڵێ بیکەینەوە بەڵێ یان بیگۆڕین پیتی با ئەم جارەیان بە پیتی خ بێ خ بەڵێ ئەمە کۆتا پیتمانە هاوڕێیان بە هیوای بەختێکی باش من ئامادەم بیکەینەوە بە هیوام کە تیا بێت بیکەینەوە بەڵێ یەک دوو سێ. باشە ئای ناکرێتەوە. ناکرێتەوە بۆکسە بیکەینەوە هەوڵێکی تر بین بەڵێ بەڵێ بیکەینەوە دووبارە بەڵێ یەک دوو سێ بەداخەوە بەداخەوە هاوڕێ جوانەکەم نەمانتوانی کە ورچەکە بدۆزینەوە بەڵام بە هیوام کە بتانی ڕۆژێکی تر پەیوەندیمان پێوە بکەیت و براوە بی ئەجا زۆر زۆر خۆشحاڵ بووم کە لەگەڵمانا بووی و پەیوەندیت پێوە کردبووین. پێنجشەممەکەی تر چاوەڕێتەکەم باشە خوات لەگەڵ ئاگاداری خۆت بە زۆر زۆرم خۆشەوێی. ئەڕۆینە لای هاوڕێکی ترمان با بزانین ناوی چییە؟ ناوی لینایە؟ نە بەشە. لینە لینە مینە مینە بەشە. مینا چۆنی؟ باشی مینا دەنگت تۆزێ بەرز کەرەوە. ئامینە بەرم. سڵاو چۆنی؟ ئەلو. ئەلو ئەلو. باشم. یاخوا باش بی مینە. لە کوێ لەگەڵمانای؟ بیری لێ بکەرەوە. کات دێمێ بیری لێکەیتەوە بزانین لە کوێ لەگەڵمانای. لە چ شارێکەوە؟ هەر نەتزانی. لە کوێ؟ چەمچەماڵ. لە چەمچەماڵەوە پەیوەندی پێوە کردوین زۆر خۆشحاڵین. ئەی مینا تۆ زانی چەند ساڵی؟ چەمچەماڵ. چەنی؟ دەنگی تەلەفیزیۆنەکەت کزکە مینا لە مۆبایلەکەتەوە قسە لەگەڵ من کە ئینجا پێم بڵێ چەند ساڵی؟ حەوت ساڵم. حەوت؟ تەمەن درێژ بی یاخوا مینە. حەوت ساڵم. تەمەن درێژ بی تەمەن درێژ بی. حەوت ساڵم. تەمەن درێژ بی یاخوا مینا تەمەن درێژ بیت. وتم حەوت ساڵم. یاخوا تەمەن درێژ بی. ئەڕۆینە لای چەرخەکەمان پێم بڵێ یەک دوو سێ. یەک. دوو مینا پێم ناڵێی سێ مینا سێرکە مینا ئێستا چرخەکە بزانین چیمان بۆ دیارەکە دواتر تۆ وەڵامم پێ بڵێ باشە باشە. دەست خۆش. سێ سێ. زۆر سێ. سێ. بەڵێ بەڵێ سێ. ئا چەرخەکە بۆچی بۆچی پێمان ئەڵێ دووبارە دووبارە پێم بڵێنەوە یەک دوو سێ. یەک. دوو تخواز ژمارە سێش بڵێ چەند؟ بینەران ئێوە پێم بڵێن یەک دوو سێ دەستان خۆش. دۆزینەوەی بووکەڵەکان. ئەگەڕێینەوە لای ئەو بڕگەی کە ئێستا لەلای بووین، پێویستە سەرەتا پیتێک دیاری کەی بووکەڵەیەکمان بۆ دەرەچێ، دواتر تۆ بووکەڵەکەی تر بدۆزیتەوە. ئینجا ئامادەی مینا؟ باشە پێم خۆشە کە ئامادەی، بەڵام پێش ئەوەی دەست پێکەین من داواکاریەکم لێت هەیە کە دەنگی تەلەفیزیۆنەکەت نەهێڵی. دەنگی تەلەفیزیۆنەکەت مەهێڵە باشە خێزانەکە دەتوانن هاوکاریت کەن ئینجا پێم بڵێ چ پیتێک دیارەکەی چ پیتێ؟ ب ئەڕۆینە لای ب یەک دوو سێ پیتی ب ئەزانن چ بووکەڵەیەکی تایە؟ با پێتان بڵێم. کەروێشکەکەی تیایە؟ کەروێشک لانە و لانە با بزانین کەروێشکەکەی تر کوانێ پیتی دواترمان چ پیتێ بێ؟ مینا دەنگی تەلەفیزیۆنەکەتان یەک تۆز کسکە بۆی کە لە مۆبایلەکەتەوە قسە لەگەڵ من کەی. لانە پشتە و لانە و لانە هێشت و لانە و لانە هێشت و لانە. لانە یەک چەپڵەی بەهێزیش. ئێ پیتی دواترمان مینا پیتی دواترمان. پیتی دواترمان بینەران ئێوە پێم بڵێن حەزتان لە چ پیتێکە پیتی ر پیتی ل پیتی م پیتی گ پیتێکی وت. خێر. یەک دوو سێ. فیلەکە. فیلەکە. فیلمان بۆ دەرچوو. ئا نابێت کەروێشکە کە ئێمە بە دوایە گەڕێین. پیتێکمان ڕۆشت ئێستا دوو پیتی ترمان ما کە بیکەیتەوە. پیتی دواترمان. مینا پیتی دواترمان چی بێ؟ مینا شینەکە. ش ش ش ش ش ش ش یەک دوو سێ واو براوە بوو هەر بژی هاوڕێ جوانەکان توانیت کە هەردوو کەروێشکەکە بگەێنی بە یەکتری و وەڵامی ڕاستمان پێ بڵێی. زۆر خۆشحاڵ بووم کە براوە بووی خوات لەگەڵ مینا بەهیوای بەختێکی باش. ئازیزانی من بەرنامەی ژیری و دیاری بەداخەوە لێرە کۆتایی پێها بەڵام خۆشحاڵم کە پێنجشەممەکەی ترە گەڕێمەوە بۆ لاتان ئەو هاوڕیانم کە براوە بوون پیرۆزتان بێ خۆشحاڵ بووم کە براوە بوون دڵخۆش بووم کە ئەمڕۆ لەگەڵتانا بووم پێکەوە گفتوگۆمان کرد زانیاریمان گۆڕیەوە ئەوانەشی کە براوە نەبوون دڵگران نەبن ئەتوانن پێنجشەممەکەی تر پەیوەندیمان پێوە بکەن لە ڕۆژی شەممەوە ئەتوانن بێن کە دیارەکانتان وەربگرن سپاس بۆ سپۆنسەرەکەمان لێگۆ بە گۆرانیەکی زۆر خۆش ماڵاوایتان لێکەم خواحافیز.